إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. مسوڵمانە بەڕێزەکان، ڕۆژ بە ڕۆژ ئێمە نزیک ئەبینەوە لە گەورەترین ڕۆژانی خوا لەسەر ڕووی زەویە، ڕۆژی عەرەفە لە پیرۆزترین ڕۆژەکانی خوان، من اعظم ایام اللە عز وجل. ئەو ڕۆژە پیرۆزە، ڕۆژە موبارەکە کە خوای پەروەردگار دایناوە بۆ ئەوەی بەندەکانی زیاتر لەو نزیک ببنەوە و زیاتر بپاڕێنەوە و داوای لێبوردن لە خوا بکەن لەو هەڵانەی کە کردویانە. ڕۆژێلێکە، ڕۆژێکە لە ساڵێکا یەک جار دووبارە ئەبێتەوە و ئەبێتە مایەی لێبوردن و عەفوی خوای پەروەردگار لە خەڵکانێکی زۆر، خەڵکانێکی زۆر لەو ڕۆژە موبارەکە لە ئاگری جەهەنم ڕزگاریان ئەبێ، بەتایبەت ئەوانەی کە لەو سات و وەختانە لە عەرەفات ئامادە ئەبن. ئێمەی موسڵمان لە هەموو سەرانسەری جیهان دڵمان بەسراوە بەو شوێنەوە، ئاواتمان ئەوە بوو کە ئێمەش یەکێ بواین لەوانەی کە لە ڕۆژی ئەم دووشەممە کە دێتەوە لەوێ ئامادە بواین، بەڵام دیارە قسمەتەکان وایە و هەر جاری کۆمەڵێک لەوێن. بەڵام لەگەڵ ئەوەشا خوای تەعالا هەندێک شتی تری ڕەخساندووە بۆ موسڵمانان کە سوود وەربگرن لەو ڕۆژە پیرۆزانە و هەوڵ بدەن خۆیان بگەیەنن بە کاروانی حاجیانە بە عیبادەت و بە ڕۆژووگرتن و بە زکرکردن و بە دوعاکردن. لە ساڵی 10ی کۆچی پاش 22 ساڵ لە پێغەمبەرایەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، پێغەمبەری خوا بڕیاری دا حەج ئەنجام بدا و لەگەڵ کۆمەڵێک زۆر لە ئەسحابەکانیا ئەو فەرزە پیرۆزەی ئەنجام دا بەو شێوازەی کە خوای تەعالا فەرزی کردووە، نەک بەو شێوازەی کە پێشووتر ئەنجام ئەدرا. لە ساڵی 10ی کۆچی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەگەڵ 100,000، زیاتر لە 100,000 ئەسحابە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم حەجی پیرۆزی ئەنجام دا و ئەو دروشمە گەورەیەی ئەنجام دا و ئەیفەرموو بە ئەسحابەکانی خذوا عنی مناسککم، ئەیفەرموو دروشمەکانتان لە منەوە وەربگرن. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خۆی و ئەسحابە بەڕێزەکانی ئەو دروشمانەیان بە جوانترین شێواز ئەنجام دا. مێژوو زۆر بە جوانی باسی ئەو حەجەمان بۆ ئەکات، چونکە ڕووداوی گەورە لەو حەجە ڕوویدا. یەکێک لەو ڕووداوە گەورانە خوتبەی حەجەت الوداعە کە خوتبەیەک بوو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە عەرەفات دای، ناو نرا لەوە دوا بە خوتبەی حەجەت الوداع، چونکە ئەو حەجەی پێغەمبەر صلی اللە علیه وسلم وەکو ماڵئاوایی کردن بوو لە ئوممەتەکەی، وەکو خواحافیزی کردن بوو لە ئوممەتەکەی، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم دوای ئەو حەجە ماوەیەکی کەم ژیا، نزیکەی سێ مانگێک، کەمتر لە سێ مانگیش، پاشان گەڕایەوە بۆ لای خوای تەعالا. ئەتوانی بڵێی ئاخر وەسیەتەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ ئوممەتەکەی بەگشتی لەو خوتبەی حجە الوداع پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کورتی کردەوە. جا ئێمە ئەمڕۆ تیشک ئەخەینە سەر هەندێک لایەنی گرنگی ئەو خوتبەیەی پێغەمبەر صلی اللە علیه وسلم، هەندێک خاڵ کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەکو کۆتا وەسێت بۆ ئوممەتەکەی، بۆ ئوممەتی محمد صلی اللە علیه وسلم، بۆ ئوممەتی ئیسلام هەتا قیامەت، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەندێک وەسێت، هەندێک خاڵ دەستنیشان ئەکا کە پێویستە ئێمە پابەند بین پێوە، پێویستە ئێمە دەستی پێوە بگرین بۆ ئەوەی بەختەوەری دونیا بین پاشان بەختەوەری قیامەت. یەکێک لەو خاڵانە کە لەو خوتبەیەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پێغەمبەر زۆر جەختی لەسەر کرد ئەوە بوو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کۆتایی بە جاهیلیەت هێنا، کۆتایی بە نەفامی هێنا، هیچ پەیوەندیەکی نەیەڵا لە بەینی موسوڵمانان و لە بەینی جاهلیەت و نەفامی پێش ئەوە کە جاهلیەت لە زەمەنی پێغەمبەر ئیسماعیل و پێغەمبەر ئیبراهیمی باوکیەوە ئیتر هێواش هێواش جارێکی تر هەوڵیەدا باڵ بکێشێ بەسەر مەککەیا و دەوروبەریا. هەتا زەمانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەتا کاتی ئەو وتارە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی الا ان كل شيء من امور الجاهلیە موضوع تحت قدمی فەرمووی ئیتر لە ئەمڕۆوە هەموو شتەکانی جاهلیەت و نەفامی ئەخرێتە ژێر پێکانی منەوە. یەعنی کۆتایی پێ هات تەواو. هەموو عادات و داب و نەریتی جاهیلیەت و نەفامی کۆتایی پێ هێنا پێغەمبەر صلی اللە علیە وسلم و لەو جاهیلیەتەی کە تا ئەو کاتە مابوو لە زەمانی پێغەمبەرا صلی اللە علیه وسلم ئەوە بوو کە ڕۆژێکیان بیلال کە سەحابەیەکی پێغەمبەر بوو بەڵام ڕەش پێست بوو یعنی پێستی ڕەش بوو و ئەبو زەڕیش یەکێک بوو لە پیاوە گەورەکانی بنەماڵەکەی خۆی، ئەم دوانە لەو کەسانە بوون کە لە سەرەتای ئیسلامەوە ئیمانیان هێنابوو، بەڵام تەماشاکەن حەتتا زەمانێکی زۆریش لە ئیسلاما کاتێ دەمەقاڵەیەکی بچوک ئەبێ لە نێوانیانا ئەبو زەڕ بە بیلال ئەڵێ کوڕی ژنە ڕەشەکە. کاتێ ئەبێتە دەمەقاڵەیان ئەڵێ کوڕی ژنە ڕەشەکە وەکو تانەی لێ ئەدا بە ڕەشپێسیەکەی جا کاتێ بیلال دێتە لای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم گلەی ئەکا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەنێرێتە شوێنی ئەبو ذەڕا و زۆر سەرزەنشتی ئەکا ئەبو ذەڕ ئەمن پەشیمان ئەبێتەوە ئەمن بێتاقەت ئەبێ ئیتر ئەگاتە سنوورێک ئەدا ئەگاتە حەدێک حەز ئەکا ئەو ڕۆژە ئیمانی هێنابێ. جا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێی ئەفەرموێ، ئەبو ذەڕ تا ئەم کاتە جاهلیەت و نەفامی لە تۆیا ماوە، چۆن تانە ئەدەی لە مرۆڤەکان بە شتێک کە خوای گەورە بەو شێوە خەڵقی کردوون؟ بۆیە جاهلیەت ئەبێ کۆتایی پێ بێ. سەردەمی ئەوە نەما ئێمە بە ئەو بڵێین فڵانە کورتە باڵا، فڵانە باڵا بەرز، فڵانە قەڵەو، فڵانە زەعیف، فڵانە کەسی فڵان عەشرەت، فڵانە قەومیەت، ئەمە لە ئیسلاما نییە، چونکە ئەوانە هیچی بە دەستی کابرا خۆی نییە، هەمووی ئەوە خوا وا خەڵقی کردووە، تانەدان لەو مەسائیلانە تانەدانە لە خوا نعوذ باللە. و لە وێنەکانی جاهیلیەتی ئەو زەمەنە کە تا ئەو کاتە مابوو مەسئەلەی ڕیبا و سوود، کابرا قەرزی ئەدا بە کەسێ مانگانە زیادەی وەرەگرت لەسەر قەرزەکەی، ملیۆنێکی پێ ئەدا گشت مانگێ 100,000 کابرا ئەبێ 100,000 زیادەی بدایە و قەرزەکەش وەکو خۆی ئەما. وەکو ئێستا پارە ئەخرێتە بەنق و زیاوە وەرەگرێ کابرا لەوەداش پارەکەی خۆی وەرەگرێتەوە یا ئەو بەنقانەی کە پارە ئەدەن بە خەڵک عەلا ئەساس لەسەر شەریعەتی ئیسلام تەبعەن هەموو شتێک بە ناوی ئیسلامەوە ئەمڕۆ خەڵک ئەخەڵەتێنرێ بە ناوی شەریعەتی ئیسلامەوە بەنقێکی ئیسلامیە عەلا ئەساس یەعنی 25 وەرەقە ئەداتە کابرا دوای ئەوە سێ هەر لەو شوێنە لێ وەرەگرێتەوە و لە ئەخیریشا 25ەکەی خۆی گەرەکە. ئەوە هەمووی ڕیبایە خۆشەویستەکانم. هەر لەو شوێنە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی ئیتر ڕیبای جاهیلیەت نەما و یەکەم ڕیباش کە نامێنێ هی عەباسی مامەمە. ئیتر تەواو. پارەی چەند داوە بە خەڵک هەر ئەوەنە ئەبێ وەربگرێتەوە، نابێ زیادە وەربگرێ. چونکە بەڕاستی ڕیبا ڕەحم نایەڵێ، بەزەیی نایەڵێ، وای پێتی هەموو شتێ بە پارە حەسابەکرێ. قەومایەتی و خزمایەتی و دۆستایەتی و بەزەیی نامێنێ لە ناو خەڵکا. بۆیە کۆتایی پێ هێنا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. وە لەو شتانەی کە لەو دەرسانەی کە وەری ئەگرین هە لەو خوتبەیەی پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم حەرامی خوێن و ماڵی مسوڵمانان لەسەر یەکتری و هی غەیری مسوڵمانیش، بەڵام تەئکید کردن لەسەر مسوڵمانان چونکە ئێمە لەناو موجتەمەع و کۆمەڵگایەکی مسوڵمانا ئەژین. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی خوێن و ماڵتان یەعنی خوێنتان و هەروەها سەروەت و سامانتان لەسەر یەکتری حەرامە مەگەر بە ڕەزامەندی خۆی ئەو کەسە لە تجارەتا و بە ڕەزامەندی خۆی نەبێ هیچ کەسێ بۆی نییە هیچ کەسێ تەعدا لە هیچ کەسێ بکا و هیچ کەسێ بۆی نییە ماڵی هیچ کەسێ بخوا وەکو چۆن ئەم ڕۆژە ڕۆژی حەرامە ئەم مانگە مانگی حەرامە ئەم وڵاتەش وڵاتی حەرامە ئاوا خوای گەورە ئەو شتانەی لەسەر حەرام کردوون. بۆ هیچ کەسێ نیە هیچ کەسێ بکوژێ یان تەعدای لێ بکا و شوێنێکی زامار کا، بۆ هیچ کەسێکیش نیە ماڵی هیچ کەسێ بخوا بە ناحەق. کۆتایی پێ هات. ئیتر تەعدا کردن نەما. ئیتر زوڵم و ستەم نەما. ئیتر ئەمە ئەبێ کۆتایی بێ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەوێ ئیعلان ئەم ئیعلانە گەورەیەی کرد کە بەڕاستی دوای ئەتوانی بڵێی، سیانزە سەدە دوای ئەوە ئەمجا شوێنێک دروستەکرێ و ناو ئەنرێ ئومەمی موتەحیدە و میثاقی ئومەمی موتەحیدە و مافی مرۆڤ و حقوقی ئینسان و ئەوانە کە کە بەڕاستی هەر ئیعلانێک بوو هیچ ئەساسێکیشی نییە بەس وەکو ئیعلانێک. ئەمە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەر لە 1400 ساڵ پێش ئێستا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەم ئیعلانەی کرد. کە خوێنی هیچ کەسێک بۆ هیچ کەسێک حەڵاڵ نییە، هیچ کەسێ بۆی نییە تەعدا لە هیچ کەسێ بکا و ماڵی هیچ کەسێک بخوا و سەروەت و سامانی داگیر کا. هەروەها خۆشەویستەکانم لەو دەرسانەی کە لەو خوتبەیەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەری ئەگرین مەسەلەی برایەتی لەبەر خاتری خوا، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەوێ زۆر جەختی کردەوە لەسەر ئەوەی کەوا ئێوە برای یەکن، جارێکی تر مسوڵمانان هەموو بران، انما المومنون اخوە، بۆ هیچ مسوڵمانێک نیە برایەکی مسوڵمانی بە برای خۆی نەزانێ، جارێکی تر مەگەڕێنەوە سەر کوفر و بێباوەڕی بدەن لە گەردنی یەکتری، شەڕ لەگەڵ یەکا بکەن، ئاژاوە لەگەڵ یەکا بگێڕن، بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مسوڵمانانی کرد بە برا لەوێیا و قاعیدەیەکی دامەزران کە ئەوەی بۆ خۆت پێت خۆشە ئەبێ بۆ برای مسوڵمانت پێت خۆش بێ. چەندێک ئێمە پێویستمان بەمە هەیە برا بەڕێزەکانم. چەند گرنگ بوو لە دوای ئەوەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەوەی فەرموو پیاوچاکان ئەگێڕنەوە شت زۆرە لە بارەی پێشینانەوە سەحابە و دوای سەحابە کە چۆن بوون لەگەڵ یەکتریا یەکێک لەوانە کە ئەیگێڕنەوە کەوا کابرایەک خێرەکا هەندێ گۆشت ئەنێرێ بۆ ماڵێکی موسڵمان بۆ فەقیرێکی موسڵمان ئەو پیاوەش بیرەکاتەوە کەوا کەسانێک هەیە لەو زیاتر موحتاجی ئەو گۆشتەن بۆیە ئەینێرێ بۆ ماڵێکی تر کە هەستەکا ئەو لە ئەم زیاتر پێویستی پێیەتی ئەویش کاتێ ئەیبینێ ئەڵێ بەخوا ماڵی فڵانە کەس لە من زیاتر پێویستیان پێیەتی ئەویش ئەینێرێ بۆ ماڵی فڵانە کەس بەو شێوازە ئەو گۆشتە ئەم ئەیدا بە ئەو ئەو ئەیدا بە ئەو هەموویانیش موحتاجن بەڵام ئەم ئەڵێ ئەو لە من موحتاجترە ئەو ئەڵێ ئەو لە من موحتاجترە تاوەکو ئەگەڕێتەوە بۆ کابرای یەکەم نازانن ئەمە ئەو ناردێتی لە ئەساسۆ. خەڵکی لەو زەمەنە ئا بەو شێوازە پەروەردە بوون نەک زەمەنێک کەوا هەر کەسێ بڵێ بەس گیرفانی خۆم بەس خۆم تێر بم کێشە نیە دراوسێم برسی ئەبێ برام برسی ئەبێ تەسەورەکەن خەڵک هەیە گوێ بە برای دایک و باوکی خۆشی نادا خەڵک هەیە حەسابی پارە لەگەڵ کوڕی خۆیا ئەکا هەیە لەگەڵ باوکی خۆیا و دایکی خۆیا حەسابی پارە ئەکا یەعنی بە بە چاوی مەسڵەحەت و بەرژەوەندیەوە تەماشا ئەکا هەموو شتەکان بە مەقایسی پارە لەیەکەداتەوە و کاتێکیش باسی دین بکرێ لەوانەیە پێش ئێمە ڕابکا بۆ مزگەوت و بێتە ڕیزی یەکەمیش بەداخەوە. ئیسلام ئاوا فێرمانەکا و بەڵام ئارەزوەکانی خۆشمان بەو شێوازەین و ناوی خۆشمان ئەنێین مسوڵمان. یەکێکی تر لەو دەرسانەی کە لەو خوتبەیەی پێغەمبەری خواوە صلی اللە علیه وسلم وەرئەگیرێ خۆشەویستەکانم وەسیەت کردن بە چاکە کردن لەگەڵ ئافرەتانە، استوصوا بالنساء خیرا، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێ هەر لەو خوتبەیە، فانکم اخذتموهن بامانة اللە واستحللتم فروجهن بکلمة اللە. ئەو خێزان و هاوسەرانەی کە لەژێر دەستانان ئێوە بە وشەی خوا حەڵاڵتان کردن بۆ خۆیان، یانی ئەو وشەیەی کە لە کاتی مارەبڕینا ئەنجام درا، میثاقێک، وەعد و پەیمانێکی غەلیظ، خوای گەورە لە قورئانا ناوی ئەبا بە میثاقی غەلیظ ناوی ئەبا خوای تەعالا لە قورئانی پیرۆزا، یانی بە وەعدێکی زۆر پتەو، ئێوە لەسەر ئەو وەعدە پتەوە، ئەو پەیمانە پتەوە لەگەڵ ئەو ژنانە گەشتن بەیەک و ئێسە حەڵاڵە. پێش ئەوە ئەگەر بەیەکەوە ببینریایەن لەوانەیە هەردووکتان بکوژرایەن. بەڵام دوای ئەو کەلیمەیە کە وترا ئەو کەسەی کە کەسوکاری ئەو کچەیە شانازی بە تۆوە ئەکا ئەڵێ زاوامە و بە ئەوپەڕی شانازی ئەتان نێرێتەوە ماڵەکەی خۆتان. دەی ئێوەش ئەم ئەمانەتە بپارێزن، زوڵم و ستەم لە ئافرەتان مەکەن، چاکە بکەن لەگەڵیانا، بەرامبەریان چاک بن، حەق و مافەکانیان جێبەجێ بکەن، جا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەوێ هەر لەو خوتبەیە حەق هەندێ حەقی ئافرەت لەسەر پیاو حەقی پیاویش لەسەر ئافرەت باس ئەکا، لەوێ تەئکید لەسەر ئەوە ئەکاتەوە کەوا ئافرەت پێویستە لایەنی دارایی دابین بکرێ، ڕزق و ڕۆزی ئەبێ خواردنی بۆ بۆ دابین بکرێ، ئەبێ کەلوپەل و جلوبەرگی بۆ دابین بکرێ، ئەبێ شوێن و نشتەجێبوونی بۆ دابین بکرێ. ئەم سێ شتە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە ئەساسیات دایئەنا، لەو خوتبەیە تەئکیدی لەسەر کردەوە و هەروەها بە ئافرەتانیش ئەفەرموێ، هیچ کەسێک مەبەنەوە ماڵ کە پیاوەکانتان پێی ناخۆشە. نەیەلن پای هیچ کەسێک بێتە سەر جێگای خەوتنتان یەعنی هیچ کەسێک مەبەنە ماڵەوە کە پیاوەکانتان ڕازی نین حەتا ئەو کەسە ئەگەر کەسە نزیکەکانتیش بێ چ جا خوا پەنامان بدا خیانەت ئەبێ ئاگامان لێی بێ ئەمە هەمووی مافیەلێکن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەو خوتبەیە تەئکیدی لەسەرەکا کە کۆتا وەسیەتی پێغەمبەر بوو بۆ ئومەتەکەی. جا سەیرکەن براینە ئێمە موسوڵمانانی ئێمە چەنیەک ئەم لایەنە بۆ ماڵ و مناڵی خۆی دابین ئەکا باوەڕەکەن موسوڵمانی وا هەیە براینە حەتا بەخیلی ئەکات ڕەزیلی ئەکا لە خواردنە بۆ ماڵ و مناڵەکەی ڕەزیلی ئەکا لە کەلوپەلا حەساب یەعنی تەسەوڕکەن حەساب حەیوان و شتی بۆ ئەکا بیستمەتەوە بەداخەوە دێت بۆ مزگەوتیش. مع الاسف بە هەمان شێوە ئافرەت هەندێ ئافرەت هەیە خوا پەنامان بدا لەوانەیە بێ بۆ نوێژی جومعەش بەڵام لەو لاوە خیانەت لە مێردەکەی ئەکا نەک تەنها خیانەت لە مەسئەلەی ئەوەی کەوا کەسێک کە پیاوەکەی حەز ناکا پێی خۆش نییە بێتە ماڵ بڕوا بێواتە ماڵ نا هەر ئەسڵەن خیانەتی لێ ئەکا. خوا پەنامان بدا جا ئەم مەسئەلانە مەسئەلەیەلێکی خەتەرن ئەبێ ئێمە ترسی خوامان هەبێ و وریا بین. دەرسێکی تر لەو دەرسانەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تەئکیدی لەسەر ئەکا لەو وتارە یەکسانی لە نێوانی خەڵکیە خۆشەویستەکانم پێغەمبەری خوا ئەفەرمێ ان ربکم واحد وان اباکم واحد وکلکم من آدم وآدم من تراب اکرمکم عند اللە اتقاکم ئەفەرمێ پەروەردگاری ئێوە یەک پەروەردگارە باوکتانیش یەک باوکە هەمووتان کوڕی ئادەمن، ئادەمیش لە خۆڵە. باشترین کەستان و بەڕێزترین کەستان ئەوەیە کە لە خواوە نزیک بێ، ئەوەش بەس خوا ئەیزانێ. چونکە لەوانەیە ئیستا تو وابزانی بێژی بەخوا من لە هەموو کەسێ باشترم، بەس خوا ئەزانێ دڵت چیا تیە. لەبەر ئەوە کەس خۆی فەرز نەکا بەسەر کەسا، پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم کەس نەڵێ من لە ئەو باشترم. تۆ شانازی ئەکەی بە عەشیرەتەکەتەوە ئەڵێی ئەو عەشرەتەکەی فڵان عەشرەتە دێ داوای ژنت لێ ئەکا وەڵا نایدەم پێی لەبەرئەوەی فڵان عەشرەتە ئێ تۆ کوڕی ئادەمی ئەویش کوڕی ئادەمە عەشرەتی تۆ ئادەمیە تۆ فڵان قەومیەتی ئەویش فڵان قەومیەتە بەڵام هەردووکتان کوڕی ئادەمن ئەسڵی قەومیەتەکەی ئێوە ئادەمیە. ئەمە کۆتایی بە هەموو ئەو تەفریقانە ئەهێڵێ خۆشەویستەکانم وەڵاهی وەڵاهی موسڵمانان بەس لەم کەلیمە تێبگەن بەسە بەس وەڵاهی تا ئێسە تێنەگەیشتین لێی وەڵاهی زۆربەمان لەگەڵ ئەم کەلیمە ڕاست ناکەین زۆربەی موسڵمانان شانازی ئەکەن بە قەومیەتەکەیانەوە نەک بە دینەکەیانەوە مع العلم گشتیشی قەومیەتی ئادەمیە زۆرێک لە موسڵمانان شانازی ئەکەن بە عەشرەتەوە مع العلم عەشرەتەکەشی ئادەمیە. زۆرێک لە ئێمە شانازی ئەکەین بە بڕێ شتەوە کە ئەو شتانە هەمووی لەلایەن خواوەیە هیچ ئازایی خۆی تیا نیە. لا حول ولا قوة الا بالله. جا ئەمە هەموو شتەکان کۆتایی پێ ئەهێنێ و خوای تەعالایش ئەمە دەقی ئەمە لە قورئانا باس ئەکا ئەفەرموێ یا ایها الناس خەڵکینە انا خلقناکم من ذکر و انثی ئێوە هەمووی کوڕی دایک و باوکێکن. یەک دایک و باوک، ئادەم و حەوا، وجعلناکم شعوبا وقبائل، ئەمجا ئێمە ئێوەمان کردە گەل و نەتەوە تاوەکو یەکتری بناسن، ئەو قەبائیل و عەشرەت و نەتەوە و قەومیەتانە بۆ ئەوە نییە کەس خۆی فەزڵ بدا بەسەر کەسی ترا، ان اکرمکم عند اللە اتقاکم، باشترین کەستان ئەوەیە کە زیاتر لە خوا ئەترسێ، ئەوەش لە ناو دڵایە کەس پێی نازانێ ئیسە من ئەڵێم تۆ زیاتر لە خوا ئەترسی لە ناو ئەم مەجلیسە بەس لەوانەیە وا نەبێ لەوانەیە ئەو کەسە کە من پێی ئەڵێم زۆر لە خوا ترسە لەوانەیە لە هەمووی خراوتر بێ بۆیە ئەوە شتێکە پەیوەندی لە بەینی خۆت و خوایە بۆیە کەس بۆی نییە شانازی بەسەر کەسی تر بکا یەکێکی تر لەو دەرسانە خۆشەویستەکانم لەو حەد لەو لەو خوتبەیە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم زۆر جەختی لەسەر ئەوە کرد کە تەفریقە نەکرێت. وە تەئکیدی لەوە ئەکرد ئەی موسڵمانان ئامان وریای تەفریقە بن لە پاشی من نەگەڕێنەوە بن لە گەردنی یەکتری حەتا نەک فەرمووی نەگەڕێنەوە فەرمووی ولا ترجعوا بعدی کفارا یضرب بعضکم رقاب بعض فەرمووی لە پاش من جارێکی تر نەگەڕێنەوە بەسەر کوفر و بێباوەڕی یەعنی کوفر و بێباوەڕی لێرە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مەبەستی چیە؟ مەبەستی ئەوەیە کە کوفری ئەو نیعمەتە گەورەیە کە خوای گەورە ناردێتی کە ئیسلامە ئەم ئیسلامە هات گشتمانی کرد بە یەک ئەمجا ئێمە دوای ئەوە حام هەڵگەڕێینەوە لە لەم دینەی خۆمان و بدەین لە ملی یەکتری وەڵا ئەمەم لەبەرەوەی عەشرەت فڵانە بیکوژم ئەمە لەبەرەوەی قەومیەتی فڵانە بیکوژم ئەمە لەبەر ئەوەی فڵان قەومیەتە ئەبێ من عەرزەکەی داگیر کەم وڵاتەکەی داگیر کەم لا حول ولا قوة الا بالله و کە هەمووشی ئیدعای ئیسلامەکە. ئەوانەی کە وڵاتی ئێمەیان داگیر کردوە کوردستان هەموویان خۆیان بە موسڵمان ئەزانن خۆیان لە ئێمە بە ئیسلام تر ئەزانن لا حول ئەمە تێگەیشتنیانە لە ئیسلام عەرز و وڵات و خاک و نیشتیمانی ئێمە داگیر ئەکەن خەیراتی ئێمە ئەبەن هیچ حەق و مافەکانیشمان نادەن بۆ نمونە ئەوە شتێکی بچووکە بە هەمان شێوە ئێمەش خۆشمان لە ناو یەکا ئاواین. ئێمە خۆشمان لە ناو یەکە ئاواین وە نەوێ هەر دوژمنەکانمان هەر ئەوانەی غەیرە غەیرە ئێمەکان خراپ بن نا ئێمە خۆشمان لە ناو یەکە خراپین کۆتاییش هەر لەو شوێنە لەو حجة الوداعە کابرایەک کە لەگەڵ پێغەمبەرا بوو صلی اللە علیە وسلم حوشترەکەی دای لێی کوشتی پای ناوە سەریا کوشتی هەر لەوێ لە کات حەجەکەیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی کاتێ کفنێکەن سەری دامەپۆشن با هەر وەکو حاجی بە لبیک اللهم لبیک زیندوو بێتەوە لە ڕۆژی قیامەتا هەر بەو بەو کە بەو بەو شێوازە کە هاتووە بۆ حەج بۆ ئەوی شایەتی بۆ بدا ئەمیش ئەوەیە کە ئینسان لەسەر چی شێوازێک مرد هەر لەسەر ئەو شێوازە زیندوو ئەکرێتەوە بۆیە ئەسحابە زۆر خەفەتیان ئەخوارد ابن مسعود کاتێک کە وەفاتی کرد ئا لەو کاتە دەستی کرد بە گریان وتیان بۆ ئەگری فەرمووی حەزمەکرد لەم بەم شێوە نەمرم، حەزمەکرد بەو شێوازە بمرم کە من لە ئەو پەڕی گەرم و گوڕیا بووم لە لە نوێژ کردنا، لە قورئان خوێندنا، لە زکر کردنا، ئا لەو کاتانە بمردایەم نەک لە کاتێکا بمردایەم کە نەخۆشی و پیرێتی وای پێ کردم کە نەتوانم هەندێ عیبادات ئەنجام بدەم. جا ئینسان دائیمەن داوا لە خوا بکە بڵێ خوایە حوسنی خاتیمە. کۆتایی ژیانم چاکترین کاتەکانی ژیانم بێ داوای ئەو داوایە بکەین لە خوای گەورە یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتری ئیسمی عەزەمی خۆت چاکترین ڕۆژانی ژیانمان کۆتایی ژیانمان بێ یاڕەبی خوایە لە ئومەتی پێغەمبەر حەساومان بکە یاڕەبی ئەم وەسیەتانەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ناو دڵمانە جێی خۆی بگرێ یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت دامەزراومان کە لەسەر دینداریەتی یاڕەبی خوایە دڵمان نەگۆڕی یاڕەب العالمین یاڕەبی خوایە ئیسڵاحی حاڵمان بکەی. یاڕەبی خوایە هیدایەتی موسڵمانان بدەی یاڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی یاڕەبی ئەو نەخۆشانەی کە داوای دوعای خێریان لێ کردین کەسانێکی تایبەتی داوایان لێ کردین دوعایان بۆ بکەین خوایە من دوعایان بۆ ئەکەم یا شافی شیفایان بدەی ڕەحمیان پێ بکەی یاڕەبی. ڕەبی خوایە ئەوانەی کە ئیحتیاجیەکیان هەیە، ئەوانەی کە گیراویان هەیە، ئەوانەی کە قەرزارن، ئەوانەی کە حەز لە ژیانی هاوسەرایەتی ئەکەن، ئەوانەی کە مناڵیان نیە حەز لە مناڵ ئەکەن، ئەوەی کە هەر ئیحتیاجیەکی هەیە خوایە من لەم شوێنەوە داوای بۆ ئەکەم، یاڕەبی موسڵمانانیش ئامین ئەکەن خوایە ئیحتیاجیەکانمان جێبەجێ بکە یاڕەبی خێری دین و دونیا بخەرە هەموو ئیحتیاجیەکانمانەوە یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت وڵاتمان پارێزراو بکە یاڕەبی لە دەستی دوژمنان و خراپەکارانمان پارێزە یاڕەبی نەمان خەیتە ژێر دەست هیچ زاڵمێ یاڕەب العالمین یاڕەبی خوایە بەرەکەت بخەیتە خاک و نیشتمانمانەوە یاڕەبی خێر و بەرەکەت بخەیتە خاک و نیشتمانمانەوە خوایە تەفریقە و دووبەرەکی لە نێوانمانە نەیەڵی ئامین ئامین.